پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ دەفەرمێ من أصبح یان من قال حين يصبح هەر کەسێک بەیانی لێ بۆوە حين يصبح مئة مرة سەد جار بڵێ لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير ئەمە ئەم زکرە زکری تەوحیدە لا إله إلا الله وحده لا شريك له هیچ کەسێک شایستەی پەرستن نییە ئیلاهی حەق نییە ئیلا ئەڵڵاه نەبێ ئەو خوایی کەوا ئەو زاتەی کەوا شەریکی نییە تاک و تەنهایە له الملك وله الحمد هەموو مڵک و دەسەڵات هین خوایە حەمد و ستایش مستحقی خوای تەعالایە خوای پەروەردگار باڵا دەستە توانای هەیە بەسەر هەموو شتێکە هەر کەسێ ڕۆژانە ئەم زکرە بکە لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير سەد جار زۆر ئاسانە بە دە دەقە تەواویەکەیت بە دە دەقە تەواوە بێت بەڵام ئەوە ئێمەین کە تەمەڵی ناتوانین سەد جار بڵێین لا إله إلا الله بێتە سەر زمانمان ئێکە وتمان چیمان بۆ هەیە ئەی رب العالمین فەرمووی كتبت له مئة حسنة ئەوە سەد حەسەنە و چاکەی بۆ نووسرێت ومحیت عنه مئة سیئة ئەوە سەد خراپەی بۆ دەسڕێتەوە الله اکبر ئەوجا دەفەرمێ وەکو ئەوە وایە دە کۆیلەی ڕزگار کردبێت دە عەبد دە بەندە دە کۆیلەت ڕزگار کردبێت و فەرمووی وكانت له حرزا من الشيطان من يومه ذلك حتى يمسي و هەر کەسێک ئەم زکرە بکا سەد جار، لا الە الا اللە وحده لا شریک له له الملک و له الحمد وهو علی کل شیء قدیر، بۆیە دووبارەی ئەکەم بۆی لەبەری کەن. هەر کەسێ سەد جار لە بەیانیان ئەم زکرە بکا ئەبێتە پارێزەر بۆی لە شەیتان، ئەبێتە قەڵغانێک، ئیتر شەیتان دەرەقەتی نایە، لێی نێزک نابێتەوە، ڕزگارتە بێ لە شەیتان، حتی یمسی، هەتاکو ئێوارەت بەسەرا دێت.